وتاللە لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین وەڵاهی پیلانێک دائەنێم بەرامبەر بەو بتانەتان وەڵاهی نەخشەیەک دائەڕێژم بەرامبەر بەو بتانەتان دوای ئەوەی کە ئێوە ئەڕۆن دوای ئەوەی کە پشتی تێئەکەن ڕۆژێ لە ڕۆژان هەر ئەڕۆنە دەرێ کە ڕۆژی جەژنێکیان بووە وەکو هەموو موفەسیرەکان و موئەریخین نووسیویانە ڕۆژی جەژنێک بوو هەموویان چوونەتە دەرەوە سەیدونا ئیبراهیم ماوەتەوە کە ئەفەرموێ انی سەقیم، وتی من نەخۆشم ناڕۆمە دەرێ، پاشان چووە مەعبەدەکەیانەوە، ساڵۆنێکی گەورە و بتەکانی لێیە، ئەوجا چوو کەوتە شکاندنیان، فجعلهم جذاذا، یانی پارچە پارچەی کردن، الا کبیرا لهم، گەورەکەیان نەبێ کە چوو تەورەکەی خستە سەر شانی گەورەکەیان، لعلهم الیه یرجعون، بۆی کە گەڕانەوە ئەمجارە سەیری بتە گەورەکە بکەن بزانن بە بتە گەورەکە بڵێن ئەرێ ئەمە کێ شکاندوێتی یان بتە گەورەکە وەڵامێکیان بداتەوە بۆی وردە وردە لعلهم یرجعون بۆی خۆیان مراجەعەی نەفسی خۆیان بکەنەوە و بە کاروباری خۆیانا بچنەوە هەروەها بە مێشک و تەفکیری خۆیان قالوا من فعل هذا بآلهتنا وەختێ کە گەڕانەوە سەیریان کرد و هەموو پارچە بتەکانیان لەوێ کەوتووە و هەر گەورەکەیان ماوە، قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین، بێگومان تەبعەن بە نەزەری ئەوان کە ئەو کەسەی کە ئەم ئیشەی کردووە ئینسانێکی ستەمکارە و پێویستی بە محاکەمە هەیە، قالوا سمعنا فتی، وەڵا کابرایەکی هەرزەکارمان گوێ لێ بوو، گەنجێک، یذکرهم یقال له ابراهیم، بە خراپ باسی بتەکانی ئێمەی کرد و خواکانی ئێمەی ناوە برد، یەکێکە پێیەڵێن ئیبراهیم ئاوا وەکو تصغیر شأنی یانی کەئەنەما ئەوان زۆر بە بچوک چۆن فیرعەون ئەیوت انهم لشرذمە قلیلون بە ئەتباعی سەیدنا موسا هەروەها قوڕەیش بە شوێنکەوتووکانی پێغەمبەر هەروەها کافرەکانی زەمانی نوح كانوا هم اراذلنا بادی الرأی بە ئەتباعی سەیدنا نوح هەروەها کە ئەمڕۆش بە ئێمە ئەڵێنەوە وەزانن کۆمەڵێکی کێوی لەی پشتە و شاخە و هیچ شتێکیش لە ژیان نازانن تەنها ئەوان لە ژیان ئەزانن ئەمەش لێرە بە هەمان شێوەیە قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین قالوا سمعنا فتى یذکرهم یقال له ابراهیم قالوا فأتوا به على اعین الناس لعلهم یشهدون وتیان بڕۆن بیهێنن با لەبەر چاوی هەموو خەڵکیش کە کۆ بوونەتەوە خەڵکەکە شاهید بن لەسەر محاکەمەی ئەو یا خەڵکەکە شاهید بن کە چی لێ ئەکرێ سەیدونا موس سەیدونا ئیبراهیمیش هەدەفی یەکێک لە هەدەفەکانی ئەوەیە کە ئەو خەڵکە سەر لە نوێ کۆ ببنەوە لێ و ئەم بتوانێ بەلاغی دینەکەی خۆی لەو شوێنە بکا قالوا أأنت فعلت هذا بآلهتنا یا إبراهیم تۆ ئا ئەمەت کردووە بە خواکانی ئێمە قال بل فعله کبیرهم هذا فاسألوهم ان كانوا ينطقون ئا ئەوەی کە گەورەکەیانە دیارە وای کردووە بۆ لەو ناپرسن بزانن ئەگەر قسە ئەکەن طبعا ئەوان ناتوانن ئیتر بپرسن مەنتقیان ئەوەستێ فرجعوا فرجعوا الى انفسهم فقالوا انکم انتم الظالمون گەڕانەوە سەر نەفسی خۆیان وتیان بەڕاستی ئێمە بۆ خۆمان زاڵمین کە ئەم بتانەمان داناوە کە ئەمەمان داناوە و ئەیپەرستین بەڵام دوایی دیسان ئیسارە بوونەوە یەکەم جار دڵیان ڕائەچەنێ دووهەم سەریان شۆڕەکەن، ثم نکسوا علی رؤوسهم لقد علمت ما هؤلاء ینطقون، بە سەرشۆڕیەکەوە بە سەیدنا ئیبراهیمیان وت وتیان بەڵام تۆ ئەزانی ئەمانە قسە ناکەن، ئەم بتانە شتێک ناڵێن هەتاکو ئێمە جوابێکیان لێوە وەرگرین، قال افتعبدون من دون اللە ما لا ینفعکم شیئا ولا یضرکم، باشە کە مادام وایە ئێوە لە جیاتی خوای پەروەردگار ئا ئەمە ئەپەرستن، شتێک ئەپەرستن کە مەنفەعەت و زەرەری نیە، ئەگەر قازانجی ببوایە بۆ خۆی ئەیبوو، ئەگەر زەرەریشی ببوایە بۆ من ئەیبوو. لە هەردوو حاڵەتەکەیا ئێوە کە ئەمە نە مەنفەعەتی هەیە نە زەرەر، ئیتر بۆ کردووتانن بە خوا، بە ئالیهە؟ چونکە ئێمە کە ئەڵێین لا الە الا اللە نەفی چوار شت دەکەین، نەفی ئالیهە، ئەنداد، تەواغیت، ئەرباب. نەفی ئەو چوار شتە ئەکەین لە لا الە الا اللە. ئالیهە بۆ چییە؟ بۆ چوار شت، نەفع و زەرەر و نەسر و تەمکین. أينفعونكم أم يضرون ئەمە دوو. واتخذوا من دون اللە آلهة لعلهم ينصرون نصر لە سورەی یاسینە، لە مەریەمیشا واتخذوا من دون اللە آلهة ليكونوا لهم عزا کە مادام ئەم چوار سیفەتەیان نییە نە مەنفەعەت و نە عز و تەمکین و سەرکەوتن ئیتر بۆ کردووتانن بە خوا؟ کەوابوو کە ئێمە ئەڵێین لا الە الا اللە نەفی ئەوە ئەکەین، هەروەها نەفی ئەنداد، ئەوەی کە دڵ پێوەی ببەسترێتەوە بە خۆشەویستی و تەعظیم، هەروەها ئەرباب، ئەو کەسانەی کە تەشریع دانێن، هەروەها تەواغیت، جەمعی تاغوتە، هەر کەسێک کە دەسەڵات داوەری بکا بە موخالیف بە شەریعەتی خوای پەروەردگار یان بپەرسترێ و ڕازی بێ بەو پەرستنە. بۆیە خوای گەورە ئنجا لە سەیدنا ئیبراهیم ئەفەرمێ، قال افتعبدون من دون اللە ما لا ینفعکم شیئا ولا یضرکم اف لکم یەعنی قبحا لکم شتێکی ناشرین کەلیمەیەکی ناشرینە بەرامبەر اف لکم ولما تعبدون من دون اللە فلا افلا تعقلون باشە ئەقڵتان پێی ناشکێ؟ سەیری ئسلوبی سەیدنا ئیبراهیم بکەن ئسلوبێکی جوان و هێدی لە ئینسانێکی هێدیەوە بەڵام کەلیماتێکی توندوتیژ و قورس لەسەر دڵیان بۆی ڕایان چەنێ ڕابچڵەکێن بۆ ئەوەی هەست پێ بکەن کە خۆیان لە چ گێژاو و وەکو ئەو وایە کە یەکێک خەواڵووە و ئاگری ئەگاتێ تۆ ڕایەوەشێنی ئەڵێی هەستە ئاگرەکە دەگاتێ ئەسووتێی بە خەواڵوو ئەڵێ قەیناکە دوای تۆ ڕایەوەشێنی زیاتر ئەڵێ نا قەیناکە تا ئاگرەکەی ئەگاتێ کە تۆزێک ئاگرەکەی گەیشتێ ڕائەچڵەکێ و ڕائەچەنێ ئەمیش بە هەمان شێوە اف لکم ولما تعبدون من دون اللە افلا تعقلون ئەی باشە ئەقڵتان پێی ناشکێ کە پێویستە خوای پەروەردگار بپەرستن و واز لەم بتانە بهێنن ئەمە بە شێوەیەکی کورت و موختصر طبعا لە غەیری ئەم شوێنەی کە خوێندمەوە سورەتی ئەنبیا لە شوعرائیشا هاتووە قال افرأیتم ما کنتم تعبدون انتم وآباؤکم الاقدمون فانهم عدو لی الا رب العالمین الذی خلقنی فهو یهدین والذی هو یطعمنی ویسقین وإذا مرضت فهو یشفین والذی یمیتنی ویحیین والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین هەروەها لە سورەی مەریەما کە موناقەشەی باوکی ئەکا هەروەها لە سورەی ممتحنە کە موناقەشەی قەومەکەی ئەکا ئەوەش ئەخەینە وەختێکی تر ئەڵێم هەتاکو باشتر لە قورئان تێبگەین تا چاکتر فێر ببین اقول قولی هذا واستغفر الله لي ولكم وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما وجزاكم الله خيرا.